ڕۆژی نوێی تشرینی دووەمی 2020 لە گەرمەی چێبڕچێ و ڕکابەری ترامپ و بایدن لە سەرکورسی سەرۆکایەتی ئەمریکا هەواڵێک وەک بۆمب تەقییەوە ڤاکسینێک بۆ پەتای کۆرۆنا دۆزرایەوە ئەم ڤاکسینە لەلایەن پسپۆڕەکانی هەردوو کۆمپانیای فایزەری ئەمریکی و بایۆنتیچی ئەڵمانییەوە پەرەپێدراوە ڕێژەی کارایی ڤاکسینەکە لە ١٩٠ زیاترە ئەگەر ئەو کارایی ڤاکسینەکە بسەلمێنرێت ئەوە ملیۆنان کەس ڕزگار دەکات یان ڕاستر بڵین هاو شێوەی چەندین ڤاکسین کە لە ڕابردوودا دۆزراونەتەوە ئەمیش مرۆڤایەتی لەسەر گۆی زەوی ڕزگار دەکات کەواتە گرنگترین ئەو ڤاکسینانە کامانن کە مرۆڤایەتیان لە لە ناوچوون پاراستووە ئەی دەرەنجامەکانیان چۆن بوون ڤاکسینی سیل ئەو نەخۆشیەی کە دەوترێت ١٥٠٠ ساڵە هەیە تەنانەت بەکتریای نەخۆشیەکە لەسەر بڕبڕەی پشتی یەکێک لە مۆمیاکراوە دێرینەکان دۆزراوەتەوە لە ناوەڕاستی سەدەی ١٩دا گەڕان و پشکنین بە دوای ڤاکسینێکدا دەستی پێکرد دوای گەڕانێکی زۆر ڕۆبرت کوخ زانای ئەڵمانی لە ساڵی ١٨٨٢دا بەکتریای نەخۆشیەکەی دۆزیەوە ئەوەی ئاشکرا کرد کە ئەم میکرۆپە گۆڕانکاری خراپ بەسەر ئەندامەکانی جەستەدا دەهێنێت وەک قورگ و ڕیخۆڵەکان و پێست لە میکرۆبی نەخۆشیەکە مادەی تیوپەرکلینی دەرهێنا ئەمە ئەو مادەیە کە تا ئێساش بۆ ئاشکراکردنی بەکتریای سیل بەکاردەهێنرێت کوخ لەسەر ئەم توێژینەوانە و دۆزینەوەی ڤاکسینەکە خەڵاتی نۆبڵی پێبەخشرا ساڵی ١٩٢١ ڤاکسینەکە خراە بواری بەکارهێنانەوە و درایە منداڵان کوخ ملیۆنان کەسی لە مردن ڕزگار کرد ڤاکسینی ئیفلیجی منداڵان خەریک بوو بەهۆی ئەم نەخۆشیەوە چەندین وڵات کۆتاییان پێبێت زانایان ئەو داڵبوون بە دوای قەڵاچۆکردنیەوە لە سەرەتاکانی سەدەی ٢٠دا تەنیا لە ئەمریکا ٢٧٠٠ منداڵ تووشی نەخۆشیەکە بوون ئەمە زیاتر زاناکانی بە دوای چارەسەردا هاندا لە کۆتاییدا دوو زانای جوو بەناوەکانی جۆنا سۆلک و ئەلبێرت سابین چارەسەرەکەیان دۆزیەوە سەرەتا سۆلک دەستی کرد بە گەڕان بە دوای چارەسەرێکدا بەڵام ساڵی ١٩٥٤ تاقیکردنەوەکانی شکستیان هێنا ساڵێک دواتر سابین ڤاکسینی نەخۆشیەکەی دۆزیەوە و لە دەرزیەوە کردیە قەترە ساڵی ١٩٥٧ دۆزینەوەکەی ئاشکرا کرد ئەم ڤاکسینە بە یەکێک لە گەورەترین دۆزینەوەکانی بواری پزیشکی لە مێژوودا تۆمار کرا ڤاکسینی سورێژە بەر لە دۆزینەوەی ئەم ڤاکسینە توشبوون بە نەخۆشی سورێژە وابەستەکرابوو بە مردنەوە تا ساڵی ١٩٦٣ ڤاکسینەکە لە ئەمریکا دۆزرایەوە ڕێژەی توشبووانی بەم نەخۆشیە لە سەدان هەزار کەسەوە کەم کردەوە بۆ دەیان هەزار کەس دواتر و لە هەشتاکانی سەدەی ڕابردووەوە ساڵانە تەنیا هەزاران کەس تووشی نەخۆشیەکە دەبوون و بەردەوامیش لە کەمبوونەوەی زیاتردا بوو بەڵام ساڵی ١٩٩٠ دووبارە نەخۆشیەکە دەستی کرد با بڵاوبوونەوە تەنیا لە ئەمریکا ٣٠٠٠ حاڵە تۆمار کران ئەمە وای کرد پرۆسەی کوتان زیاتر بکرێت و ڤاکسینێکی دیکەشی بۆ زیاد کرا لەو کاتەوە لە ئەمریکا تەنیا ٢٢٠ حاڵە تۆمار کراوە سورێژەش لە ڕیزی نەخۆشیە درمەکاندا لابرا ڤاکسینی درکە و مێکوتە سەدان ساڵ لەمەوبەر درکە و مێکوتە نەخۆشیەکی تۆقێنەر بوو کەوتە قەڵاچۆکردنی خەڵک و چارەسەرێکی شینە بوو بە تێپەڕبوونی ساڵ بۆ وڵاتانی ئەوروپا و دەوروبەری بووە دێوەزمە ساڵانە تەنیا لە ئەوروپا زیاتر لە ٤٠٠٠٠ کەسی دەکوشت خەڵک و حکومەتەکان کەوتنەگەڕان بە دوای چارەسەرێک بووی ئەم نەخۆشیە لە ڕێی جوڵەی بازرگانیەوە بە جیاندا بڵاو بووە دوایەوەی نەخۆشیەکە لە ١٨٠ دانیشتوانی شاری بۆستنی ئەمریکای کوشت ساڵی ١٩٢١ یەکەم چارەسەری بۆ دۆزرایەوە بەڵام ڤاکسینەکە کاریگەری کەم بوو تا ئەو کاتی چارەسەرێکی کاریگەری بۆ دۆزرایەوە و ناونرا چارەسەری ڕیشەیی لە کیسە ئاوە دروستبووەکانی سەرپێستی کەسی توش بووە بڕێک ئاو دەردەهێنرا و دەخرایە سەرپێستی کەسێکی توش نەبوو یان دەخرایە لوتیەوە ئەمە بووە ئیلام بەخش بۆ ئیدوارد جێنەر پزیشکی بەریتانی دەستی کرد بە توێژینەوە بۆ دۆزینەوەی ڤاکسینێک ساڵی ١٦٦٩ دوای کۆکردنەوەی زانیاری زۆر لەسەر چارەسەرەکانی پێشوو تاقیکردنەوەکانی دەست پێکرد یەکەم تاقیکردنەوەی لەسەر منداڵێک بوو زۆر دەترسالەوەی مەترسی لەسەر ژیانی دروست بکات بەڵام لە کۆتاییدا سەرکەوتوو بوو ساڵی ١٨٠٣ جێنەر ڤاکسینی کۆتایی بۆ نەخۆشیەکە دۆزیەوە و ئەوروپا و جیانی لێ ڕزگار کرد ئەمڕۆش جارێکی تر جیان دۆزینەوەی ڤاکسینەکەی فایزەر و بایۆنتیکی بە چاوی خۆی بینی ڕەنگە ئەم ڤاکسینەش
لریزی آوانی تر دا پولیم بکرید که مروفایتیان رزگار کردوه. کتایی بو ویروس بینید که با چند منجه که مجوله یکی لجیان دا را گرد. جیان زور چاوروانی کرد. اوی که ماوه تنیا چند منجه که تره تاوکو دانشتوانی گوی زوی لکول ام ملازمه نویه ببنوه.